سلاو باریزن کورسی فێرکاری دروستکردنی ماپەڕ لەلایەن کۆمپانیای داتاکۆتە و بە زمانی کوردی لە هەر بەشێکدا باسی لە هەر بەشێکش لە چەند زنجیرە فێرکاریەک پێکدێت کە تیادا ئەو شتانە ڕوون دەکەینەوە کە پێویستە بۆ دروستکردنی وێبسایتێک لە سەرەتاوە تا کۆتایی بە لە کۆتاییشدا پرۆژەیەکی وێبسایت دروست دەکەین. وە گوتمان کۆرسەکە لە چەند بەشێک پێکدێت، هەر بەشێکیان دەوانەیە. بۆ نمونە لە دەوانی سەرەتا دێینە سەر باسی HTML. HTML چییە؟ لە دەوانی دووەم دێینە سەر باسی CSS و هەر لە دەوانەکانی تریشدا باسی بابەتەکانی تر دەکەین. سەرەتا دێینە سەر باسی ئەوەی کە وێبسایت چییە، دۆمین چییە و هۆست چییە، چۆن دروست دەکرێتن و بۆچی پێویستە وێبسایتێکی سەرکەوتوومان هەبێ، یاخود فێری دروستکردنی وێبسایتێکی سەرکەوتوو بین بۆ کارەکانمان. سەرەتا وەک باسم کرد دێینە سەر ئەوەی کە وێبسایت چییە، بەڵام دەبێ بزانین کە لە دنیای تەکنەلۆژیای ئێستادا گەڕان لەسەر ئینتەرنێت بۆتە بەشێکی سروشتی ژیانی زۆربەی مرۆڤەکان. ئەو شتانە کە پێویستیان یاخود ئەو خزمەتگوزاریانەی کە دەیانەوێت بەدەستی بێنن سەرەتا لەسەر ئینتەرنێت بەدوایدا دەگەڕێن، بۆ ئەوەی زانیاری لەسەر شتەکە بەدەست بێنن ئەو کاتە بەکاری بێنن. بۆیە زۆر گرنگە بزانین کە وێبسایت چییە. وێبسایت کۆمەڵە پەڕەیەکی وێبیە کە پێکەوە بەستراون. هەموویان زانیاری دەدەن لەسەر ئەو شتێکە ئەو کەسەی بەدوای زانیاریەکەدا دەگەوێت زانیاری پێدەن. بۆ نمونە ئێمە دەمانەوێت بەدوای زانیاری بگەڕین لەسەر مۆبایلێکی دیاریکراو، ئەوە ئەو وێبسایتانی کە تایبەتن بەو مۆبایلە زانیاری دەدەن لەسەر ئەو مۆبایلە جۆریەکەی و چۆنیەتی بەکارهێنانی و خزمەتگوزاریەکانی و تایبەتمەندیەکانی. و هەروەک چۆن ئێمە لە ژیانی ڕۆژانەماندا ئەگەر بمانەوێت زانیاری کەسێک وەر ببین، ئەوە زانیارەکانی بریتی دەبن لە ڕەنگ و شێوە و باڵا و زانیارەکانی تری کەسەکە. بە هەمان شێوەش وێبسایت بریتیە لەو تێکست و وێنە و ڤیدیۆ کە هەموویان پێکەوە زانیاری دەدەن لەسەر ئەو شتەی کە کەسەکان بەدوایدا دەگەڕێن. بۆ نمونە وە گوتمان ئەگەر کەسێک بەدوای زانیاری لەسەر مۆبایلێکی دیاریکراودا بگەڕێت، ئەوە دەکرێت لە ڕێگەی وێنە و ڤیدیۆ و تێکستەوە لەناو وێبسایتەکەدا زانیاری وەربگرێت لەسەر مۆبایلەکەم. دێینە سەر باسی ئەوە کە دۆمین چییە. هەر وێبسایتێک ناوێک و ئەدرێسێکی تایبەت بەخۆی هەیە، وەک چۆن ئێمە لە ژیانی ڕۆژانەماندا ناوێک و ئەدرێسێکی تایبەت بەخۆمان هەیە. لە ڕێی ئەو ناوە یەکتری دەدۆزینەوە. بە هەمان شێوە وێبسایتش لە ڕێی ئەو ناوەوە دەدۆزێتەوە لە ڕێی سێشکردن بۆ ئەو ناوە لەسەر ئینتەرنێت، و ئەو زانیاریانە دەتوانن ببینین کە لەناو وێبسایتەکەدا هەیە. بە دوای ئەو دێینە سەر باسی هۆست چییە. مە گوتمان بین وێبسایت بەراوردکەین بە ژیانی ڕۆژانەمان. ئێمەی مرۆڤ هەر یەکەمان شوێنێکی تایبەتی هەیە کە ژیان تێدا بەسەر دەبات و لێی دەمێنێتەوە. بە هەمان شێوە وێبسایتیش هۆست و سێرڤەری هەیە کە زانیارەکانی تیادا هەڵگیراوە و ڕۆژانە و بەوەردامی لۆد دەبێت ئەو زانیارانە و نوێ دەبێتەوە و بەردەست دەبێت بۆ ئەو کەسانی کە سەردانی دەکەن. دوای ئەوە دێینە سەر باسی دروستکردنی وێبسایت. دروستکردنی وێبسایت بە هەر قەبارەیەکەوە، وێبسایتێکی سادە بێت یاخود وێبسایتێکی ئاڵۆز و گەورە بێتن، پێویستی بە شارەزای دروستکردنی هەیە. وێبسایتێکی سادە پێویستی بە شارەزایەکی کەمتر هەیە لەوەی وێبسایتێکی گەورە بێت و لە چەند فەنکشنالیتی و
خزمەتگوزاری پێک بێت و چەندی زانیاری زیاتر دابین کە داپۆر خزمەتگوزاری زیاتر دابین کار بەو کەسانی کە سەردانی دەکەن ئەوە پێویستی بە تیمێکی شارەزا هەیە و بە کاتی زیاتر هەیە بۆ درۆستکردنی. لە دوای ئەوە دێنی سەر باسی ئەوەی کە بۆچی پێویستە وێبسایتێکی فەرمی و سەرکەوتوومان هەیە بۆ نمونەگە کەسێکی ئەکادمی یاخود شوێنێکی بازرگانی تێ یاخود دام و دەستگایەکە گوتمان گەڕان لەسەر وێب وەرگرتنی زانیاری زۆربەی زانیاریەکان لە ڕێگەی ئینتەرنێتەوە لەسەر وێب وەردەگیرێن. هەر کەسێک بیەوێ بە دوای زانیاریەک یاخود بە دوای خزمەتگوزاری کۆمپانیاکدا بگەڕێت ئەوە لەسەر ئینتەرنێت گەڕانی بۆ دەکات و زانیاری تەواو بەدەست دێنێت. ماتەبوونی وێبسایتێکی سەرکەوتوو لە دنیا ئێستادا مانای ئەوەیە کە بیزنس و کارەکەت یاخود ئەو شوێنەی کارەکەت و خزمەتگوزاریەکان زیاتر بەرەو پێشتر دەبات، بە خەڵکی دەرەوە دەیناسێنێت و ئەو کەسانی کە بیانەوەی پەیوەندی بەو خزمەتگوزاریانە بکەن یاخود بە کاری بێن زانیاری باشتر وەردەگرن زیاتر بڵاو دەبێت و دەتوانی بە چەندان کەسی ترۆ ببەستێتەوە لە سەرانسەری زیان و دەتوانی لە ڕێی وێبسایتەکە و وێبسایتی فەرمیت یاخود سیستەمێکی فەرمیت کرێ بەس لەگەڵ چەندان کۆمپانیا یاخود شوێنی تردا بکەیت کە لە دەرەوەی وڵاتەکەت بێت یاخود لە دەرەوەی شارەکەت بێت کە پێشبرنی زیاتری ئەو شوێنەی کە کاری لێ دەکەین. بۆیە لەو زنجیرە فێرکاریانەدا لەو زنجیرە فێرکاریەدەکە هەر یەکەیەکیان لە چەند بەشێک پێکدێت و هەر بەشێکیان لە دەوانە پێکدێتن باسی چۆنیەتی دروستکردنی وێبسایت دەکەین، ئەو شتانی کە پێویستە بیانزانین چۆن وێبسایت دروست بکەین. سەرەتا دێنە باسی HTML دەوانە لەسەر HTML لە دوای ئەوە CSS و تا کۆتایی دەچینە سەر باسی PHP و لاراڤێڵ و لە کۆتاییشدا پرۆژێکتێکی وێبسایت دروست دەکەین بۆ ئەو کەسانی کە دەیانەوێت شارەزا بن و بیانەوێت چۆن وێبسایت دروست بکەن بۆ کارەکانیان یاخود بمنە کەسێکی شارەزا لە بواری دروستکردنی وێبسایت.